سڵاوتان لێبێت جەماعەت، هیوادارم زۆر زۆر باش بن. دوای ماوەیەکی زۆر لە ڤیدیۆیەکی نوێی یوتوب گەڕامەوە لاتان. ئەم جارە باسی فیلمی Gladiator تان بۆکەم، بەشی دووەمی کە تەنها 2 ڕۆژە بڵاو بۆتەوە. تر هەوڵێم بێ spoil بێ، ئەگەر زانیم لە شوێنێکیشا دەستەکەین بە spoil پێتان ئەڵێم، بەڵام هەوڵێم کە بێ spoil بێ و بێخەم بن، هیچتان لێ spoil ناکەم. تر هیوادارم بینەری ڤیدیۆکە بن و بەدڵتان بێت. ئەنجا جەماعەت، حەزەکەم ئەوەتان بۆ باس کەم کە 24 ساڵ بەسەر بەش یەکەما تێپەڕیوە لە ژیانی ڕاستی خۆمانە و ڕیدلی سکات دوای ئەو 24 ساڵە بڕیاریا کە بەشی دووەم بۆ Gladiator دروستکە. بە پێوە بێ کە من فیلمەکەم بینیوە، هەر دیارە کە لە کۆنەوە فکری بەشی دووەمی هەبووە و لە ئێستایا دروستی کردووە، بەڵام بەڕای من بڕیارێکی باشیاوە کە تا ئەم کاتە چاوەڕێی کردووە، لەبری بەڕاستی quality ەکی زۆر بەرزیان پێشکەش کرد و خۆتان نەزان ئێستا تەکنەلۆژیا زۆر پێشکەوتوترە، ئەتوان زۆر بە باشی شوێنەکان دروست بکەنەوە. جا جەماعەت، لە سەرەتاوە با پێتان بڵێم، یەکەم جار باسی cast ەکە ئەکەین و یەک بە یەک بەسەر actor ەکانە ئەڕۆم، بە تایبەتەوە actor انی کە تازە هاتوونەتە ناو Gladiator ەوە. حەزەکەم باسی ئەوان بکەم و جیاواز لەوە باسی quality فیلمەکە و میوزیکەکەین، ئەنجا لە کۆتایە باسی چیرۆکەکە یەکەین، چونکە بەشێک لە باسکردنی چیرۆکەکەی بەبێ spoil ە و بەشێکیشی بە spoil ەوە بێ. تر هیوادارین لەگەڵمان بمێننەوە. ئەنجا حەزەکەم ئەوەتان پێ بڵێم کە بەڕاستی فیلمێکی زۆر باش بوو، خۆم بە پێخۆشحاڵە زانم کە توانیم لە سینەما بیبینم و ئەم ساڵ هەر من چاوەڕێوە بووم فیلمێک دروست بێ لە خەڵاتەکانی ئۆسکارا منافەسەی Dune ی دووی پێ بکرێ، چونکە Dune بەشی دووەم دایمە باسم کردووە لە ڤیدیۆ لە live ەکانیشما، بەڕاستی perfect بوو. بەڵام ئێستا کە Gladiator یەتە ناو ساحەکەوە، ڕکابەرێکی زۆر گەورە ڕۆیە لە ئۆسکارا لە نێوان Gladiator و Dune ە. ڕاستە فیلمی باشمان هەبووە، بەڵام لە 2024 هیچ فیلمێک نابینم کە لە ئاستی Dune ی دوو Gladiator ی دوابێ. ئەم دوانە شەڕێکی گەورەی ڕۆیە لە نێوانیانە کاتی ئۆسکار. ئیتر هیوادارم ئێوەش بینەری هەردووکی بن و ئەو کاتە هەمووان بەیەکەوە باسیەکەین. ئەنجا با دەستکەین بە ڤیدۆکە و یەکەم دەقە لە actor ەکانەوە دەست پێەکەین. ئەوانیش کێن کە زیاکراون تازەکان؟ پۆڵ مێسکاڵ کە ڕۆڵی سەرەکی هەیە، پێدرۆ پاسکال کە ئێستا هەمووتانەی ناسن و ئیتر لە هەموو فیلم و زنجیرەیەکە هەیە، و یەکێکە لە گرنگەکان لە گەنجەکان جۆزێف کوین، ئەوەی کە لە Stranger Things ا بەشداری کردووە. ئەم سیانە پێم وابێ گەر دیقەتیشتان یابێ لە page ی Gladiator، زۆربەی marketing ی فیلمەکە بە دەموچاوی ئەمانەوە کراوە، چونکە سێ دەموچاوان حالیان زۆر لە ناو خەڵکان و ئەکتەری زۆر باشن، بۆ خەڵاتی زۆر پاڵێورابوون. پۆڵ مێسکال بۆ خەڵاتی ئۆسکار پاڵێوراوە بەڵام نەیتوانیوی بە، پێدرۆ بۆ زۆر خەڵات پاڵێورا و بۆی زنجیرەکانەوە جۆزێف کوین. ئەمانە ئەکتەری زۆر چاکن و من زۆر زۆر چاوەڕێ بووم بۆ بینینی ئەم فیلمە بەس بۆی کە ئەو سێ ئەکتەرە ببینم، چونکە بەڕاستی ڕۆڵ بینین لە Gladiator ە زۆر زۆر جیاوازە لە ڕۆڵەکانی پێشتریان کە لە زنجیرە و فیلمەکانی دیکە بەرجەستەیان کردووە. هەر بۆیە زۆر تامەزرۆ بووم و حەزەکەم یەکەم جار لە پۆڵ مێسکاڵەوە دەست پێ بکەین کە ئافەرم پۆڵ لێرەوە توانای خۆی دەرخست و حەقی خۆی یابوو بە کارەکتەرەکەی کە کارەکتەری لوشەسە. تر لوشەس ئەوانەی کە بەش یەکەمتان بینیوە ئەزانن کێیە. پۆڵ بەڕاستی بە شێوازێک سەلماندی کە ئەم ئەکتەرە هەنێشتی پێکرێ لەوانەیە زۆربەی ئەکتەرەکانی کە پێیان نەکرێت، چونکە ئاستێکی زۆر بەرز پێشکەشەکە. دڵنیام هەر کەسێ بیبینێ یەکسەر ئاشکە و کارەکتەرە بێ و جیاواز acting ەکەی جوان بوو، یعنی ڕەسڵ کرۆ بیراتۆ ئەو تیا ئەبینیەوە، بەڵام ناتوانین بڵین لە ئاستی ڕەسڵا بوو، بەسەوەیە لە چاوەکانیا ئەو تیا بینی و دیار بوو ماوەیەکی زۆر تەمرینی کردووە بەس بۆی کە بتوانێت بە شێوازێک ڕۆڵەکەی بەرجەستە بکە حەقی خۆی بات. جا پێشەوەی بینە سەر ئەکتەرەکانی کە ئەتوانم پێتان بڵێم کە لە ساسە پۆڵ مێسکاڵ ئەبێ بە بەربژێرێکی گەورە بۆ خەڵاتی باشترین ئەکتەری ساڵ لە خەڵاتەکانی ئۆسکار و لە زۆربەی خەڵاتەکانی دیکەش. ئەنجا دوای ئەو پێدرۆ پاسکالمان هەیە کە بە ڕۆڵی کارەکتەرێک بەشدارە بە ناوی مارکسەوە. پێتان ناڵێم ڕۆڵەکەی چییە بۆی لێتان spoil نەبێ، بەڵام توان پێتان بڵێم وەکو هەموو ڕۆڵەکانی دیکەی پێدرۆ پاسکال توانی ڕۆڵێکی جوان بەرجەستە بکە، بەڵام ئەوە بوو ڕۆڵەکە تقریبان کەمە لە چاو کارەکتەرەکانی کەیە. بەڕای من پێدرۆ پاسکال شایانی دەرکەوتنی زیاتر بوو، بەس لەوانەیە پێویستکە کارەکتەرەکەی هەرەوە نەدەرکەوێ. ئەتوانن ئێوە شەو کاتە کە بینیتان خۆتان بڕیار بن، بەڵام وەکو acting acting ێکی باشی کرد و ئەو کارەکتەری کە وەری گرت بۆ ڕۆڵی وەری گرت و بەڕاستی لە پێدرۆ هاو و من کە سێرمە کرد ئەو کاتەم بیراتەوە کە سەیری Game of Thrones مانە کرد. هەروەکۆزین هەمومان سەرەتا پێدرۆ پاسکالمان لە Game of Thrones ەوە ناسیوە کە ڕۆڵێکی باشی هەبوو لەوێ. جا بەجدی پێدرۆ وای لێ هاتووە لە هەموو فیلم و زنجیرەیەکای بینین و کێشەکەش ئەوەیە ناتوانانی بڵێ خراپە، لەبەری بەڕاستی ئەکتەرێکی زۆر چاکە، هەر ڕۆڵێکیش بەرجەستاگە حەقی خۆی ئەیاتێ و بە هەر شێوازێکەی بینی کە خۆتان زان فیلم و زنجیرەکانی زۆر کارکتەری جیاواز وەرەگرێ، بە هەر شێوازێکەی بینی ئەم کابرایە ڕۆڵەکەی لێت. ئێستا بۆ منە حالیان لە Gladiator ی دوا بەشداری کردووە، ساڵی 2025 وەرزی دووەمی The Last of Us یەت، ئەو خۆی هەر خۆتانزان ڕۆڵی سەرەکی هەیە، ڕۆڵی جۆڵی هەیە. و هەر ساڵی 2025 Fantastic Four ەکەی مارڤڵە ڕۆڵی Mister Fantastic ی هەیە. مهمە لە ماوەی چەند مانگێکا تۆ ئەم هەموو بەرهەمە ناوازەیەو هەبێ. ئەفەرم بۆ پێدرۆ کە فریاکەوێت و ئەتوانێت بەو شێوەیە acting کا لەو بەرهەمە گەورانەیە. ئەنجاینە لای دوو ئەکتەری لاوی دیکە کە یەکێکیان جۆزێف کوینە، ئەوەی کەشیان فرێد هێکنجەرە کە ئەم دوو کەسە بران و پێکەوە ڕۆڵی دوو سیزەر بەرجەستاکەن، واتە لەم سەردەمەی گلادیەتەری دووە دوو سیزەر بەیەکەوە فەرمان ڕەوایەکەن. سیزەریش کە سەرۆکی ڕۆم و پاشای ڕۆمەکە. جۆزێف کوین کە بە ڕۆڵی ئێدی لە Stranger Things بەناوبانگ بوو، لێرەش توانی ئیشی خۆی بکە، توانی ڕۆڵی سیزەرێکی چۆنەڵی لاو بەرجەستە بکە بە شێوازێکی زۆر جوان. فرێدی براشی بە هەمان شێوە، هەردووکیان توانیان کارێکی باش بکەن. وەکو acting هەردووکیانم بەدڵ بوو، بەڵام وەکو کارەکتەر دوو کارەکتەری زۆر لاواز بوون. بەسەوەیە acting ی ئەکتەرەکان شتەکان زۆر جوانتر کردبوو، جۆزێف کوین بە تایبەتی. دوای ئەوە ئەکتەرەکانی دیکە کێمان هەیە؟ دێنزڵ واشنتن. دێنزڵ واشنتنیش تازە هاتووەتە ناو جیهانی گلادیتەرەوە، بەڵام acting ێکەکە کە زۆر سەرسوڕهێنەرە و سەرسامی ئەو کارەکتەرە ئەبی. لەوانەیە کە trailer یاخود پۆستەرەکەیتان بینی بێ وتبێتان لەوانەیە ڕۆڵێکی کەمی هەبێ، بەڵام ئەوەی کە چاوەڕوان ناگەی لەو فیلمەیە ڕوو ئەیات. و جیاواز لەوە دێنزڵ واشنتن acting ێکەکە کە ئافەرم بەڕای من لە چاو فیلمەکانی کە ئاستی زۆر بەرزترە. و جیاواز لەوە لێرەوە شتێکی زۆر خۆش دروستە بێ، ئەویش منافەسەیەکی گەرمە بۆ خەڵاتی ئۆسکاری supporting role ی جەماعەتی گلادیتەر بە تەنیا. پێدرۆ پاسکال، جۆزێف کوین لەگەڵ فرێد لەگەڵ دێنزڵ واشنتن، ئەم چوارە بەڕاستی ینی هەمویان ئەگەری ئەوەی هەیە بۆ supporting role بپاڵێورێن وە شایەنین وەکو شایانی. بەڵام من خۆم لەناو هەمویانە بۆ supporting role ئەگەر یەک کەسی گلادیتەر هەڵبژێرن دێنزڵ واشنتن بە براوەکە دانم، لەبەرەوەی کە شتێکەکە لەو فیلمەیە کە دڵنیام دێنزڵتان بەو شێوەیە نەبینیوە پێشتر. ئەتر جەماعەتەمە باسێکی بچووکی ئەکتەرەکان بوو و جیاواز لەوە بەشێک لە کارەکتەرە کۆنەکان گەڕاونەتەوە کە ڕۆڵیان هەیە لەم فیلمەیە، بەس نامێ بۆتان باسکەم لە ترسی spoil، بۆی هەرتوان بەم شێوازە باسی بکەم. ئەنجا با بینە سەر بابەتی production یاخود quality فیلمەکە و میوزیک و cinematography، چونکە ڕاستیەکەی ئێستا 24 ساڵ بەسەر بەش یەکەما تێپەڕیوە. لە ماوەی ئەم 24 ساڵە سینەما پێشکەوتنی زۆر گەورەی بەخۆیەوە بینیوە، بۆیە توانن هەر فیلمێک لە ئێستا بەشی دووەم یاخود هەر فیلمێک دروست کرێ production ێکی گەورەی بۆ بکەن و بە quality ێکی زۆر زۆر باشتر لە بەشەکانی پێشتری دروستی بکەن. لە ڕووی میوزیکەوە هەروەک هەموومان ئەزانین گلادیەتەری یەک هانز زیمەر میوزیکی بۆ دروست کردووە، بەڵام هانز بۆ بەشی دووەم نەگەڕاوەتەوە، وتەوی منەوە جیهانم کۆتایی پێهێناوە. تر هەر بۆیە کەسێکیان هێناوە بە ناوی هاری گرێکسن. هاری گرێکسن کەسێکە کە لە ژێر دەستی هانز زیمەرا پەروەردە بووە، هەر لەگەڵ ئەوە کاری کردووە، بەڵام ئەم جارە بۆ گلادیەتەری دوو هاری بە تەنها میوزیکەکەی دروست کردووە و بە دڵنیایەوە ڕەنگدانەوەی بەش یەکەمی تایە، پارچە میوزیکەکانی هانز زیمەری تایە کە ئەمە ئەو گەڕێنێتەوە بۆ ڕابردوو بیر لە بەشی یەکەمەکەیتەوە و ئەتوانین بڵێ میوزیکەکەشی زۆر باشە. بە دڵنیایەوە لە خەڵاتی ئۆسکارە ئەویش ئەپاڵێورێ بۆ باشترین میوزیکی ساڵ. بەڵام پرسیارێک لێرەیە دروست ئەبێ، ئەویش دووبارەوەیە، ئایا لە میوزیکە گلادیەتەری دوو ئەتوانێت لە دوونی دوو بەرێتەوە؟ چونکە هاری قوتابی هانز زیمەرە و گلادیەتەری دوو ئەو ئاوازی بۆ داناوە، باشە و دوونی دوو هانز زیمەری مامۆستای ئاوازی بۆ داناوە. تر نازانم کامیان براوابن، مامۆستاکە یاخود قوتابیەکە؟ لە comment اتوان ڕای خۆتان بنووسن. ئەنجام بینە سەر بابەتی cinematography و quality فیلمەکە، بەڕاستی لە ئاستێکی زۆر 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 زۆرێکی تر بەرزا بوو. ئافەرم کە توانیویانە بەو شێوەیە و فیلمە دروستکەن. و من بەس بیرم لەوە کردەوە، ئەڵم خۆزگەم بەوەی کە لەسەر set ی ئەو فیلمە بووە، خۆزگەم بەوەی کە ئەو set ەی بینیوە، production ەی بینیوە و لەوێ acting ی ئەکتەرەکانی بینیوە، چونکە ئەزمموی سەر set زۆر زۆر خۆشترە وەک لەوەی کە لە ماڵەوە یان لە سینەما دانیشی سێری فیلم و زنجیرەیە بکەی. ئیتر هیوادارم بە قسەکانی منە تێبگەن کە quality ئەو فیلمە چۆن بووە و بیرم لەوە کردەوە کە چۆن ئەم دیمەنانەیان دروست کردووە. ڕاستە لەوانەیە VFX و CGI بۆ هەنێ شوێن بەکار هێنابێ، بەڵام زۆربەی location ەکانیان دروست کردوەوە و تۆ لەو location ە بی ڕاستەوخۆ سەیری شتەکە بکەی زۆر زۆر خۆشترە. ئەنجا یەک لەی بچووکم هەیە لی لە شوێنەکە هەنێ مەیمونی تایە، مەیمونی زۆر سەیرن، تۆزێ شەڕەنگێزن. ئەو مەیمونانە CGI کە بە CGI دروست کراون، ئەکرا باشتر بووە، لەبەروی لە ئێستا سەردەمی تەکنەلۆژیای خۆتان نەزان نەشتانە زۆر پێشکەوتووە، CGI زۆر زۆر پێشکەوتووە، بەس ئەو مەیمونانە کە لەویان تۆزێک پێوی دیارە کە ئەمانە fake ن و بە کۆمپیوتەر دروست کراوە. بەڵام ئەمەش ناتوانین بیکەین بەگلەیەکی گەورە کە بڵێن فیلمەکە شکستیانەوە، شتیوانە، تەنها ڕەخنەیەکی بچووکە کە من ئەزانم پێیان نەکرا quality ئەو مەیمونانە بەرزتر بووە. و بۆچی ئاوا بەم شێوە باسیەکەم؟ دیمەنێکی گرنگە لە فیلمەکەیە، ئەتوان خۆتان کاتێ بینەری بوون بزانن کام دیمەنێ. ئینجا با بێینە سەر بابەتی چیرۆکەکەی. هەر وەک وەی بینن لەم ڤیدیۆیە زۆر ناتوانم بە دڵی خۆم قسە بکەم و بڕۆمە وردەکاریەوە و. بڵێم ئاه ئەم دیمەنە زۆر مهم بوو، ئەو part ەی چیرۆکەکەی زۆر مهم بوو. ناتوانم لەبەرێکە نامێ لێتان spoil کەم. فیلمەکە زۆر تازەیە، تەنها 2 ڕۆژە لە سینەما هاتووە. تەنها حەزم کرد ڤیدیۆیەکتان بۆ بکەم لەسەری کە پێتان بڵێم فیلمێکە شایانی بینینە. ئەنجا بۆ چیرۆکەکەشی چیرۆکێکی جوانیان هێناوە. من لەوە ترسام نەتوانێت جوان ڕەتی کاتەوە بە بەشی یەکەمەوە، بەڵام بەڕاستی ئافرم ڕیدلی سکۆت توانی زۆر زۆر بە جوانی ڕێز لە بەشی یەکەم بگرێ و چیرۆکێکی جوانی لێ دەربهێنێ کە باز لە 16 ساڵ دوای بەشی یەکەمەکات. لەوانەیە زۆربەتان وا تێگەیشتە بن کە بەشی دووەم هیچ پەیوەندی بە بەشی یەکەمەوە نییە لەبەری cast ەکەی جیاوازن، بەڵام نەخێروان نییە. بەشی دووەم ڕێک لە بەشی یەکەمەوە دروست بووە، ڕێک sequel ە، ڕێک دوای بەشی یەکەم باسەکە. ئەوە نەبێت تەنها شتێکی کە بێ و کارەکتەری و جیهانە بێ و وانە، ڕێک دەقا و دەق پەیوەندی بەیەکەوە هەیە. بۆیە پێتان ئەڵێم بینەری بەشی یەکەم بنەوە، ئەنجا سەیری بەشی دووەم کەن، بە دڵتانە بێ، چونکە هەنێ plot twist ی تایە. Plot twist لە فیلمێکی ئاوا مێژوویە هەنێ plot twist ی تایە. ئەها جاری وایە دا ئەنیشی کە سەیری فیلمێکەکەی لە خۆتەوە لەکەمەوە کە سێریەکەی هەنێ فکرە دانی ئەڵێ وڵات تۆزیکە ئەمە ڕوە، وڵا ئەمە وا بێ، ئەوە وا بێ. لەگەڵ جەماعەتەکە لە سینەما دانیشتوین، بەیەکەوە فکرەماندانا، theory ماندانا، زۆر شتێکی خۆشە. بەڵام لە Gladiator ەکەم شتاناگەی ئەڵێ Game of Thrones ە، ئەوەی کە تۆ ئەڵێی ڕوونایەت، ئەوەی کە تۆ چاوەڕێی بە عەکسەوە ڕۆیە، کە ئەمە شتێکی زۆر زۆر خۆشە، واکە فیلمەکە زیاتر سەرکەوتوو بێ و واکە زیاتر چاوەڕێ بکەی بزانین دەقا و دەق ئەم ڕووداوانە چی بەسەریە، بزانم کارەکتەرە بۆ واکە، کێ لەگەڵ کێ، کێ لەگەڵ ئەمانیە. وازانی دوو کەس بەیەکەوە یارمەتیەکەیان، بەڵام وانە. ئەمەش شتێکە کە فیلمی Gladiator ی دووی زۆر تایبەت کردووە و هیوادارم سەیری بکەن. ئەنجا جەماعە سێرکەن، ئەمە ڕێک بێ spoil ە، ئەمە چیرۆکەکەیەتی لێرەوە بۆتانە خوێنمەوە بۆی کە بزان بێ spoil ە و هەر بەم شێوەیە باسکراوە. چیرۆکەکەی باز لە چیەکە؟ 16 ساڵ دوای بەشی یەکەم، دوایەوەی کە ماکسیمەس مردووە بەدەستی مامی کێ؟ مامی لوشەس، ئەو کوڕە بچووکەی کە لە بەشی یەکەما بوو. لوشەس ئەگەڕێتەوە بۆ وڵاتەکەی خۆیان، سێرەکە کە لەژێر دەستی دوو ئیمپراتۆری داگیرکەرە، تێگەن؟ یعنی دەسەڵاتەکەی ئەوان نەماوە و ئەوەی کە چۆنەڵی سەردەمی مامی و واکین فنکس و ئەوان بوو، ئەو سەردەمە تێپەڕیوە، 16 ساڵ تێپەڕیوە بەسەر بابەتەیە. بۆیە لوشەس ئەگەڕێتەوە، ئەکەوێتە ناو ساحەکەی ماکسیمسەوە، ئەکەوێتە ناو شوێنەکەی ماکسیمسەوە، ئەتوانین بڵێین ئەکەوێتە حاڵەتەکەی ماکسیمسەوە. خۆتان بینیتان ماکسیمس چی لە بەسەر هات و بۆچی ئەو شەڕەیە کرد، ئەمیش بە هەمان شێوەیە. ئەنجا لوشس بۆ ماوەیەک دیار نامێنێ، لەو 16 ساڵەیە هەنێ ڕوودا و ڕۆیات کە بە تەواوەتی ژیانیە گۆڕێ و ناتوانم ڕووداوەکانتان پێ بڵێم، لە فیلمەکە هەمووی پیشانە و بە وردی باسیەکە. ئەنجا دوای ئەوە لوشس بە چۆنەڵی بە تووڕەیەکی زۆرەوە، ڕقێکی زۆر لە دڵیایەتی، بەو شێوەیە گەڕاوەتەوە و کەسێکی بەهێزە، مناڵەکەی جاران نەماوە. ڕۆڵەکەشی لەلایەن کێوە بەرجەستاکرێ؟ پۆڵ مێسکاڵ. جا گەر بیرتان بێ لوشس لە بەش یەکەمە بە ماکسیمس ئەڵێ حەزەکەم ڕۆژێک منیش ببم بە gladiator، حەزەکەم وەکو تۆ بم. ئەم فیلمە ڕێک ئەوەمان پیشانەیە و ئەم چیرۆکەی کە ئێستا بۆم باسکردن ئەمە بێ spoil ەکەیەتی و بڕیارم یا کە spoil تان بۆ نەکەم، چونکە ویستم دەستکەم بە بابەتی spoil لێرەوە بڵێم سێر مەکەن spoil ە. بەڵام ئەزانی چی لەکەین؟ هەوڵێن ڤیدیۆیەکەی بۆ دروستکەین، کاتێک کە هەمووتان بینەری بوون ئەو کاتە باسی چیرۆکەکەی بکەین، چونکە بەڕاستی هەنێشتی چاوەڕوان نەکرا و جوانی تایە کە شایانی قسەکردنە و شایانی باسکردنە. دووسێ شت ڕۆیە لە چیرۆکەکەیە شۆکتەکە و من نامەوانەتان پێ بڵێم، چونکە چیرۆکەکەتان لێ تێکەیە، بەڵام بینەری بن بە دڵتانە بێ. دڵنیابن لەوەی کە ئەمە فیلمێکە Gladiator ی یەکتان بیرەخاتەوە و لە دڵەوە سپاسی ڕیدلی سکۆتەکەن کە گەڕانوێنتەوە بۆ ئەو سەردەمە. جایتر لەم فیلمەیە دوو کارەکتەری تایە کە ماکسیمسیان تیا بینیتەوە، یەکیان لوشسە، ئەوەی کە پۆڵ مێسکاڵ ڕۆڵەکەی بەرجەستاکە، ئەوەی کەیان مارکسە کە پێدرۆ پاسکال ڕۆڵەکەی بەرجەستاکە. ئەم دوو کارەکتەرە ئەڵی ماکسیمسن کراوە بە دوو بەشەوە، ینی هەنێ لە ڕووداوەکانی ماکسیمس بۆ ئەو ڕۆیە، هەنێ لە ڕووداوەکانی ماکسیمس بۆ ئەمیان ڕۆیە. ترەمە چیرۆکەکەیەتی بە کورتی بێ spoil. وەکو کۆتایی پێهێنانەکەی فیلمەکەیان زۆر بە جوانی کۆتایی پێهێنا. ئەگەر ئەم فیلمە بەشی کەی بێ کێشە نابێ، بەشی کەشی نێت هەر کێشە نابێ، ینی بە شێوازێ کۆتایان پێهێناوە، هەردوو ئەگەرەکەیان داناوەی تر جارێ نازانین، لەوانەیە بەشی سێم دروستکەن، لەوانەشە دروستی نەکەن، بەڵام کۆتایەکی perfect بوو، هەروەکو بەشی یەکەم وابوو، شایانی بینینە. ئەنجا بۆوانەی کە ئێستا دڵنیام پرسیارەکەن لە کوێ سەیریکەین، لە کوێ بەردەستە، جارێ تەنها 2 ڕۆژە بڵاوکراوەتەوە، زۆر زۆر تازەیە. خۆشتان ئەزان هەر فیلمێک کە سەرەتا بڵاوەکرێتەوە لە سینەماکان نمایشەکرێت، ئیتر تقریبا دوای مان و نیوێک دوومان ئەنجا بە quality بەرزیەتە وێبسایتەکان یاخود ئۆنلاین. لەوانەیە ئێستا بە quality کامێرا و ئەو quality کە خەڵک بەدەست لە سینەما record یان کردووە. لەوانەیە بەردەست بێ، بەڵام ئەم فیلمە زۆر گەورەیە، شایانی ئەوەیە بە quality ێکی بەرز سەیری کەن. ئەگەر پەلەتان ناتوان لە سینەماکان بینەری بن، ئەگەر ئەشتوانن چاوەڕێ بکەن ماوەیەکی کەیەتە وێبسایتە ئۆنلاینەکان وتان بە ژێرنووسی کوردی سەیری بکەن. ئەجا لە کۆتایەوەی کە ئازامەوە زۆر حەستان لێیە بابەتی rating ە، من چەنی ئێمێ لە 10؟ 9.5 ڕێکی ئێمێ، 9.5 لە 10، کە بەڕاستی شایەنیەتی، زیاتریشی بیتێ هەر شایەنیەتی. و هیوادارم لەگەڵ Dune ا بەزمێکی باشمان بۆ بکەن لە خەڵاتەکانی ئۆسکار، ئیشەڵا با نزیک بینەوە لەو کاتە ڤیدیۆیەکەکەی منافەسە بە هەردووکیانەکەین، ڕای خۆمەڵێم کامیان شایانی برنەوەی خەڵاتن، کامیان شایانی برنەوەی باشترین ئەکتەرن. تر هیوادارم ئەم ڤیدیۆیەتان بەدڵ بوو بێ، ڤیدیۆیەکی خێرا بوو، ڤیدیۆیەکی بێ spoil بوو لەسەر Gladiator ی دوو. ئیشەڵا و کاتێک کە هەمووتان بینەری بوون هەنێ شتیکە هەیە کە spoil ە ئەوانەش باسەکەین و ئەنجا هیوادارم ئەم ڤیدیۆیە گەر بەدڵتان بوو لەگەڵ هاوڕێکانتان share ی کەن و subscribe لە بیر مەکەن و ئەتوان لە هەموو social media کان لەگەڵ بنابن، فەیسبوک بێ، تیکتۆک بێ، ئینستاگرام بێ، لە هەموو شوێنە ڤیدیۆ پۆست بڵاوەکەینەوە. تریۆ زۆر زۆر خۆشەویستن، هەوڵێم ڤیدیۆ یوتوب زیاتر کەم. جارێ خواتان لەگەڵ.